پێشمەرگە لەژێر ئەو ئاڵایە شەڕی کردووە. تەنانەت ئەو شوێنانەی کە ڕزگەرە گار کراون دێی عەرەبی تایە دەیت تورکمانی تایە وەکوو بەشیر هەمووی پێشمەرگە ڕزگاری کردووە. لەژێر ئەو ئاڵایە شەڕیان کردووە. ئەی بۆچی کە خۆیان بند بکەن بە قوربانی و شەهید بن و بریندار بن و ماڵ و مناڵیان بەجێ هێشتووە لە زروفێکی زۆر زەحمەتە ئەمە باشە بەڵام نابێ ئاڵاکە لە شارەکەی هەڵکرێ. ئەمە ینی ئەنجومی پارێزگای کەرکووک کە دەنگی لەسەرداوە عەرەبی تیا بووە تورکمانی تیا بووە کردو ئاشووری تیا بووە جگە لە کورد و هەموو لایەنە سیاسەکان و هەموو حیز بکەن.